بەبوونەی سەری ساڵی نوێوە باخچەی مناڵانی شێخ جەمالی شێخ ڕەشید مرۆ فستیڤاڵێک و چالاکیێکی هونەریان ساز کردبوو لە چەند سرود و گۆرانێکی مناڵان ئەو خنجەلە جوانانە پێشکەشیان کردین. خۆشحاڵ بوون بە ئامادەبوونی چەند مامۆستایە کۆلگە کەسوکاری قوتابی خوێندکارەکانە مناڵەکانە و یەکێ لەو باخچە ساوانەی کە مرۆ بایخیزی زۆری پێدراوە. باخچەی ساوانی شێخ جەمال چوکەیەکێکە لە باخچەکانی کە خۆیان خێزانەکە دروستیان کردووە و هەروەها زۆر پێداویستی ئەم باخچەیەش کەوتووە سەر ئەستۆی ئەوان. ئێمە بە ناوی پەرۆدە و سوپاسیانەکەین هیوادارین زۆرترین ئەو سەرمایەدار و کەرتە تایبەتانە خزمەتی مناڵان تا بە تایبەتی مناڵانی باخچەکان کە زۆر گرنگ ڕۆ ئایندەیەکی باشمانە بۆ گەلەکەمان.